ئەمە زانی بانە بڕۆ قیتار نایە، بەزە بزانین سەعات چەند بە پاس دەرچین. قیتار نایە. سڵاوەتان لێ بێ بەیانی تاماش. ئەم بەیانیە چوم بۆ مەحەتە، دیسان قیتار نەبوو، دیسان پاس نییە. سایق پاسەکاڵێت لە ئەنتەرنێ نووسراوە پێنج لە دوای سەعات و پێنج دەقە دوای سەعات نوێت لە ئەنتەرنێتە، بەڵام لێرە پێنج دەقە پێش سەعات نوێت. هەرچی مۆعید بێ نییە. تا ئێستا 3 جار ئیستیقالەم کردووە لەو ئیشە، لەبەرەوەی کە پاس نییە لە ئیشەکاڵێن پاس نییە بە سەیارەیم بە شوێنتە. پێویست بۆ ناکە ئیستیقالەکەی 3 جار ئیستیقالیان قبوڵ ناکردووە. ئەم ڕۆژارێکی کە ئیستیقالاکەم و لەو ئیشە، لەبەرەوەی پێمەڵێن بە سەیارەیم بە شوێنتە. تەلەفونەکەم ئێستا جواب نییە. ئەجا لەبەرەوە گەڕامەوە ماڵەوە. ئێستا تۆزیشکە دیسان دەرەچمەوە، بزانم ئەم جاریان پاس دێت. با بڕێن. شكرا دم جاري. نام و کۆمێنتم زۆر زۆر بوویت لەسەر ئەوەی کە ئایا چۆن ببی بەڕاهێنەر، خاستن لە ئەوروپا، لە وڵاتی ئەڵمانیا و ئەمان. سێشت هەیە بیزانە پێش ئەوەی دەستکەی بە ڕاهێنەر یا بە ئاوسپلدونەکەت. یەکەمیان کاتی هیچ ئەحترامی نییە لە وڵاتەوە، هەموو تا نەزانن ئەوانەی کە لێراژین. لەبەرەوەی ئەوەی مەوعید بێ نییە، ئەحترامی بەس ئەو کاتە تەژیرە کە پارەت پێ ئەدرێ لە کاتی ئیشە. باقی کاتەکانی کەتی هیچ ئەحترامێکی نییە. ئیتر بۆ خۆت کات دەمێنێتەوە، کات نامێنێتەوە، هیچ ئەحترامێکی نییە. چەندێک بە کات بە هاتوو چۆ ئەکوژیت. من 3 جار تەقدیمی ئەوەم کردووە کە لەم شارە بژیم بۆی کە هاتوو چۆنەکەم بە قیتار. لەبەرەوەی بۆ خوێندنەکەم پێویستیم بە کاتە نەماڵەوە. ڕۆژی نزیکی 3 سەعاتم بۆ ئەگەڕێتەوە. تا ئێستا موافقەتیان نەکردو. موافقەتیان نەکرد لەبەرەوەی ئەڵێن قیتار هەیە لە بین ئەو دوو شارێ. ئەمەش حاڵی قیتارەکەیان. ئەجا شتێکی کە هیچی قەو پێینە بێ وعدە لەم وڵاتە، کە وعدی شتێکیان پێیای لە سەیاسەت ئەشید بکە بۆ ناکەن، کە وتیان وعد بێ فڵانە شتێک بۆ وەکەین بزانەکە بۆ ناکەن. سێهەمینیان سیقەیە، کە سیقەی بە کەس نییە. ئەمە نەیان درۆ لەگەڵ یەکا کردووە، ئەمە نەدرۆ لەگەڵ یەکاکەن. ئەگەر ڕۆژێک قیتار نەبێت بچیتەوە بۆ مەکتەب، با بە شێوەیەکی کە پێوە بڵێم، ئەگەر مەکتەبەکە و خوێندنەکە و لە شارەکەی خۆم نییە، ئەگەر ئیشەکە و لە شارەکەی خۆم نییە، لە ئاوسپیلدومی مدەریبی و ئەمانە نزیک مەکەوەرەوە. ئەبی بەو فلیمەی کەس نەیبینی، وەکو من ئەبێ سەعات پێنج وەکو ئەوەی بۆ سەڵمن فرۆشتن بچی، ئەبێ سەعات پێنجی بەیانی لە ماڵەوە دەرچی بۆ ئەوەی کە بگەیتە ئەو شوێنی خوێندنت کە 3 سەعات 4 سەعاتی بینە تێگەی. ئەجا ماگەر قیتار هەبێ، ئەجا ئەو بێ سیقەیەمە بەستن چییە کە سیقایان پێو نییە، یاخود سیقایان بە یەکتری نییە. ئەبێ ئیلا ئەبێ مستەمسەکێکە پێ بێ کە قیتار یا پاس نەبووە، ئەجا بڕۆ پێەکەن. ئەگینا ئەپمانۆمێ بۆیە، واتە چۆنەڵی ئینزارکردنەوە بۆیە. لە 5 دانەش دەر ئەکری لە مەکتەب، کە دەریشکای لە مەکتەب هە تا ماوی ئەو ئینزارە بە دەواوێ تێگەی. لێرە فتنس کافمانی هەیە، فتنس فاخمانیش هەیە. ئەگەر دەستەکە و فتنس فاخمان بکە بە شەرتێک لە شارەکەی خۆ بێ، بە شەرتێک ئیشەکە و مەکتەبەکەش خوێندنەکەشە لە شارەکەی خۆ بێ. لەبەرەوەی لێرە خوێندن وایە. ئەگەر ئاوسپلدونکەی 3 ڕۆژ کەوتو تۆ سەرەوەی چ ئاوسپلدونەکەی 3 ڕۆژە چی بۆ ئیشەکە، 2 ڕۆژە چی بۆ خوێندن. ئەگەر بیە مودەڕیبی شەخسی پێویست بۆ ناکە ئەم ئاوسپلدونانە بکەی. 9000 یۆرۆ خۆت ئەیت، ئەبێ ئەو 9000 یۆرۆ هەر ئەبێ بیت. ئەگەر ئەم ئاوسپلدونەش تەواو بکەم، ئەبێ ئەو 9000 یۆرۆ هەر بەم تێگەی.
اینجا شهادی مدربی شخصی که ورگری لیره هم مشتیک پاره انجا اگر پیان ویتی لفتنس فاخمان یا وکو فتنس کافمان تو شهادی بی لیسنس و تی لیسنس و آنها ورگری شهادی زد لیسنسی جوار نگری تو اگر بتو بیا مدربی کی باش ابد یا کم شد ابد زور زور لفیزیا زیرک بید لفیزیا ابد زور زور زیرک بید انجا اتوانی و مدربی کی باش اگر حتی 9000 یورو کش بید حتی شهاده کش ور بگری لامتحانه کش در چید یکی شهب لامتحانه که اکی یک لیره باشترین درجه مدربی کی باش لیه در ناچه اگر لفیزیا زور زیرک نبید که دعایی تا در و ما بست مو اتوانی شهاده که و هبی تو بیت در و خلقیش سقط که اگر لفیزیا زیرک نبید بس اگر لفیزیا زیرک بی او شهاده شه نبید شارزای اناتومی و هبید اتوانی مدربی کی باش لیه در چید بس اوه اوکو پیموتی لفیزیا زیرک نبی یک فلسی قلب ناهنه لبروی ابی بزانی بونمون لکاتی پینس پریسا اگر لگوشی نوی عبید زخت چه ماسول که ایشا کاد اگر با طواوی دای بزینید انیش که چه ماسول که ایشی که ایشا کاد لبروی کت کات یک بونمونه ام بونمونه تمرینکانی کش هموی و همو ام همو عزاله بوه للاشا لبروی هر یکی لگوشی یک و مسئول ل حركة كردن بون منا وعني كد دستور دا اگرن بون منا 120 كيلو بيانس بيرز رون دو اعلن ازار من هيل بشي بيشو شانا اما هم يتم دين سقط كردن اما نشار زايي لروي فيزيائي لبروي نازانن چه مسئول كي يك مسئول لو گوشه و هتا و گوشه نو ل گوشه نو برو دواتر چه مسئول كي يك مسئول اما موضوع كتو اگر بيبت مدربی که شخصیش امشتانت فیر نکره لیو ابیت خود لفیزیا زیرک بید ابیت خود لروی هزی کش کردنه بو او وزنی که بدسته یا او وزنی لسر شانته یا او وزنی لسر پشته ابیت لروی فیزیا و لهزی کش کردنه که شعر زایت هبه انجا هاکو پیاموتن اگر 9000 یورو که خودتان این بوانی که لالمانی آجین اوز بلدونگه کتان نزیکی شش مانگ خیانت اگر مکتب کتان نزیک لیتان و اگر نه اتوان لرگه اینترنت او بیکن و که بس بی لیسنس کتان شش مانگ هید من لیر زور زورشتم تاقی کردو توانی هر لگل عائله آلمان اگر نرژیم هر لگل خویانم لیر یعنی من بجی انرژی هم وکو زور بیوانی که هاتون با آلمانی من هر لنو عائله که انرژی هم بوی تکا با کس دروتان لگلانکا بوی که حال نخلطین هرچی وعدی هرچی شتی کی پیان سور بزانه که بو ناکره که وعدی شتی کی پیان ایتر اپید خو هول بیلیر اپید خو بدو اشتاب سید من اواتا با دست قیتار و بوم بفلیم پینجی بیانی یه مدر و نه قیتار هی نه پاس هی اپید تا ششی بیانی چاور رکم تا شش نه تا حو چاور رکم حو نه ها بی برومو بو مالو برومو بو مالو دو این ناچم بو مکتب کنه چون بو مکتب این زارم بویدو وکو ویتم تا اساس سه جاری استقالم تقدیم کردو استقاله کانم قبول ناکره بو استقالم کردو بو وی که دوائی او آگاداریانه او انزاریا او انزارانی که اکرم نکره با مورو بکره با قمو هتا مامون پیو مینه تو بلن بچم دوائی لحق عیش که ایش کم بلن ولا تو دعا کوتنه هبو ویان ایش با مضبوطی نکردو انجا کچوی تسر ایشی کش استقاله کردن توز زحمت اگر کسی که ایش کر بید یا کسی که لیهاتو بی من و خوام نالم لیهاتو بلا مگر کسی که ایش کر و لیهاتو بی دوائی استقاله که قبول ناکره اتا قبولیشی نکن نتوانی بچیت درو ایتر با دوائی جیروده نبی بدست ایشی که ولی را کاتی که خوش بو همو لایک یو ادارم شتیک تان پیگشت بید و شتیک سود تان ورگرت بیلن ویدیو کاتی که خوش و خواتان رکن.